Ez ê bala we bikişînim destpêkê ser nûçeyeke lezgîn, Rêveberiya Giştî ya Tenduristiya Kerkûkê ragihand ku jineke 40 salî li mala xwe kuştî hat dîtin û hêj kesê kesek li ser vê bûyerê nehatiye desteserkirin. Saman Yabe, berdevkê Tenduristiya Kerkûkê ji tora medyayî ya Rûdawê re ragihand, îro êvarê jineke ji dayikbûna sala 1986 an Li taxa Husên li şuqeyên Saddam serjêkirî hat dîtin. Ji bo em bêhtir agahiyan li ser vê bûyerê werbigirin ez ê herim Kerkûkê hevkarê me Hîwa Husameddîn amade ye. Dema te xweş be Hîwa zanyarên zêdetir çi ne li ser vê bûyerê? Ew kesê ku destê xwe di vê tawanê de hebû ew em bêjin heta na hîn nehatiye desteserkirin. بەڵێ سڵاوت لێبێت ئێوارەی ئەمڕۆ هێزەکانی پۆلیسی بنکەی ئازادی ئاگادار کرایەوە لە بوونی تەرمی کەسێک لە نێو ماڵەکەی خۆی لە گەڕەکی قەسابخانە کە نزیکە لە گەڕەکی موسەڵا شوقەکانی سەدامیشی پێدەگوترا ئەم ئافرەتە تەمەنی چل ساڵە ماوەی مانگێکە هاتووەتە ئێرە خۆی خەڵکی پارێزگای نەینەوایە شاری مووسڵە ماوەی مانگێکە لێرە نیشتەجێ بووە هەندێک کێشەی هەبووە لێرە و لەوێ بە قوتەی پۆلیس بەڵام کێشەکانی پێیان وا نەبوو بگاتە حاڵەتی کوشتن. ماوەیەک لەمەوبەر دوو کەس لەسەر ماتۆرسکیلێک دێنە ئێرانە هەندێک فاس و کلۆری پێدا دەکەن بۆ ترساندن، گوایە ئەمە تیزابە، ویستویانە تەهدیدیان کردووە. ئەمشەو دوو کەسی دیکە کە یەکێکیان ماتۆرسکیلەکەی لێ خوڕیوە ئەوی دیکەشیان دابەزیوە کارەکەی ئەنجام داوە، جلێکی ڕەشی لەبەر بووە، دەمامکدار بووە، دەچێتە نێو حەوشەی ماڵەکە، لەوێ بە کەتەر سەری دەبڕێ، بڕینێکی زۆر وەحشیانە. تاوانەکە ئەنجام دەدات و دواتر سواری ماتۆرسکیلەکە دەبێت و بەم ئاراستەیە دەڕوا. هێزەکانی پۆلیس هاتوونەتە شوێنی ڕووداوەکە، دەستیان بە لێکۆڵینەوە کردووە، چاودێری کامێراکانی چاودێری ئەکەن، بەدوای کامێراکانی چاودێریدا دەڕۆن تا بزانن ئەو کەسەی کە تاوانەکەی ئەنجام داوە چۆن ڕۆیشتووە. من قسەم لەگەڵ هێزەکانی پۆلیس کردووە، باسیان لەوە کردووە کە ئەم ئافرەتە تەمەن 40 ساڵە با بڵێی پێشتر کێشەی هەبووە، هەندێک بەشێک لە کێشەکانی لەگەڵ ماڵی خۆیان بووە، لەگەڵ خانەوادەکانیان بووە، لەگەڵ هاوژینی ڕابردووی بووە، هاوژینی پێشووتری بووە، هەندێک لە کێشەکەشی لە لێرانە بۆی دروست کراوە لەلایەن کۆمەڵێک لە گەنجەکانە، بۆیە بۆ ئەم ڕووداوە دوو پێشبینیان هەیە کە ئێستا لێکۆڵینەوەی تیا دەکرێت، یەکێک ئەوەیە کە ئەو کەسانەی لێرانە کێشەیان بۆ دروست کردووە ئەوان ئەم تاوانەیان ئەنجام دابێت، بابەتی دووەم کەسوکارەکەی خۆیەتی، چونکە دەگوترێت پێش چەند ڕۆژێک وێنەی ڕووتی ئەم ئافرەتە نێردراوە بۆ براکانی کە لە شاری موسڵن، ڕەنگە ئەوان ئەنجامیان دابێت، چونکە دوایین تەلەفۆن کە لەگەڵ ئەم ئافرەتە قسەی کردووە بەر لە تاوانەکە بووە بە نیو کاژێر، ماوەی پەیوەندییەکە 48 سانیە بۆ ئەو کەسەی پەیوەندی پێوە کردووە نووسراوە ئەخی واتا براکەم. بۆیە هێزەکانی پۆلیس زیاتر گومانیان لەم بابەتەیە، لێکۆڵینەوەیان دەستپێکردووە، تەرمی ئافرەتەکەیان ڕەوانەی پزیشکی داد کردووە. تاوەکو دەرئەنجامی لێکۆڵینەوەکانیان بداتێ. ئەم ئافرەتە خاوەن پێنج منداڵە، سێ کچ و دوو کوڕی هەیە، ئافرەتێکی تەمەن 40 ساڵە، لێرانە بە لەگەڵ منداڵەکانی دەژی، هەروەها ئامۆزایەکی منداڵەکانی لەگەڵیاندا دەمینێتەوە، سەرقاڵی کاری پاکردنەوەیە. خەڵکی گەڕەک لێرانە ئەڵێن هیچ کێشەیەکی نەبووە، بەڵام پێچەوانەی ئەوە هێزەکانی پۆلیس ئەڵێن نەخێر لەبەرئەوەی سێی ئەم مانگە، سێی دوانزە، جارێکی دیکە بۆ شکاتکردن هاتۆتە بنکەی پۆلیسی ئازادی و شکاتی لەسەر کۆمەڵێک کەس تۆمار کردووە کە ئەوانە هەرەسانیان کردووە و ڕۆژانە گێچەڵی پێ دەکەن، سکاڵای لەسەر ئەوانە تۆمار کردووە. ئێستا پۆلیس دەستی کردووە بە لێکۆڵینەوەی ورد، تاوەکو ئێستا هیچ کەسێک لەسەر ئەم بابەتە دەستگیر نەکراوە، بەڵام لە کامێرای چاودێری خۆت ڕوخساری دژی. هەندێک کەس دەرچووە کە لەلایەن هیوا هێزەکانی تە پۆلیسەوە گوت هێشتا لەگەل ئاشکرایان نەکردووە. پێنج زارۆکێن خۆ دژی. Zarokên wê di dema vê bûyerê vê bûyera nexweş da li gel wê bûn. بەڵێ لە کاتی ئەنجامدانی تاوانەکە منداڵەکان لە ماڵ نەبوون هەروەک وتم پێنج منداڵی هەیە لەگەڵ ئامۆزایەکی منداڵەکان یا کە ئەو تۆزێ ڵاشە تۆزێ گەورەیە ئەو ئەوانی دەرکرێتە دەرەوە منداڵەکانی دەرکرێت دەرەوە لەو کاتەیە لە ماڵ نەبوونە بۆیە ئەمەش گومانێکی دیکەی لەلای هێزەکانی پۆلیس دروست کردووە کە ئەم ئامۆزای ئەم منداڵانە بۆ لەم ساتە وەختە ئەم منداڵانی دەرکردووە دووری خستۆتەوە ماڵەکەی بە تەنیا جێ چۆڵ کردووە تاوەکو ئەمانە بێن ئەم کردەوە ئەم کردەوەیە ئەنجام بدەن بەڵام هەمووی ئەمانە هەمووی ئەگەری سەتاییە هەمووی زانیاری سەتاییە ئەوەی کە یەکلایی ئەکاتەوە کۆتایی هاتنی لێکۆڵینەوەکان و دەرهاوێ با بڵێ دەرئەنجامی لێکۆڵینەوەکانە کە بۆ ڕای گشتی پۆلیسی کەرکوک ڕای دەگەیەنێت کە کێ ئەم تاوانی ئەنجام داوە هۆکارەکەی چی بووە. باشە ئەو ژنە پێش نها پێش ئێستا قەت لە ئاسایشێ لەگەل پۆلیسان شیکایەت بۆ تەهدیدەکێ و تشتەکێ نەکردبوو؟ هەروەکو ئاماژەم پێکرد لە ماوەی مانگێکا ئەم یەک مانگە هاتووەتە ئێرانە واتە سەرەتای مانگی دوانزە هاتووە سێی مانگ سکاڵایەکی تۆمار کردووە لەسەر کۆمەڵێک کەس لە کە گێچەڵیان پێکردووە لە بنکەی پۆلیسی ئازادی لە چواردەی مانگ دوو کەس بە ماتۆر سکیل گوایە تیزاب ئەکەنە دەم و چاویا بەڵام تیزاب نەبووە فاس و کلۆر بووە ئەوەی کە جلی پێ دەشوێ فاس و کلۆر بووە بۆ ترساندن کردویانە بە قەدیا وتیانە ئەوە تیزابە وەکو هەڕەشە کردنێک ئەمە کێشەی دووەمی بووە ئەوەی ئمڕۆ سێیەم جار بووە نەعی لە سێیەم کوژراوە بۆیە پۆلیس ئەڵێ نەخێر تاوانی هەبووە با بڵێ کێشەی هەبووە کێشەکانیشی بەردەوام بووە و چارەسەر نەکراوە بەڵام لێکۆڵینەوە ئەوە دەردەخات کە کوشتنەکەی پەیوەندی بە کام لە کێشەکانێتی ئاخۆ بابەتی ئەو وێنەیە کە بۆ براکانی ڕۆیشتووە یان بابەتی گێچەڵکردنە یان بابەتی ئەو سکاڵایەیە کە ئەم ئافرەتە لەسەر کۆمەڵێک گەنج لە سێی ئەم مانگە لە بنکەی پۆلیسی ئازادی تۆماری کردووە. باشە نها پشتی ڤێ بویەرێ کەس و کارێن وێ کە کەسێکی وێ نەهاتە لسەر ڤێ بویەرێ حازر نەبوو. هیچ کەسێکی ئەو نەهاتووە، پۆلیس تەرمەکەی هەڵگرتووە ڕەوانەی با بڵێی بەشی پزیشکی دادی نەخۆشخانەی ئازادی کردووە، هێشتا تەرمەکە لەوێیە، هیچ کەسێک لە کەس و کارەکانی نەهاتووە، تەنانەت هێشتا سۆراغی ئەو ئامۆزای نازاندرێت کە پێنج مناڵەکەی لەلا بۆ دەری کردووە لە ماڵەکە، تا ئێستا ئەویش نەهاتۆتەوە، بۆیە مەفرەزەیەکی پۆلیس لێرانە چاوەڕێی گەڕانەوەی ئەوانن بزان دەگەڕێن. ئەو پێنج منداڵ و ئامۆزای منداڵەکان دەگەڕێتەوە، مەفرەزەیەکی دیکەش بەدوای ڕێڕەوی کامێراکاندا دەڕوات تاوەکو لێکۆڵینەوەکانی تەواو کات و بۆی دەرکەوێت کە کێ ئەم تاوانەی ئەنجامداوە. وەک پێتم وت هەموو ئەمانە پەیوەست کراوە بە لێکۆڵینەوە زیاتر لە تیمێک، فەرماندەی پۆلیسی کەرکوک، هەروەها بەرپرسی بەرەنگاربوونەوەی کێشەی خێزانی لەگەڵ چەند لایەنێکی دیکەی ئەمنی لە نێو بابەتی لێکۆڵینەوەدان و دەستیان بە لێکۆڵینەوە و چاودێریکردنی کامێراکانی چاودێری و دۆزینەوەی ڕێڕەوەکان کردووە. بەلێ گەلەک سپاس هەڤکارێ مە هیوا حوسامەدین لە کەرکوکێ لگەل مە بوو دەست خۆش.